بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. مامۆستایانی بەڕێزم فصل والذي يبطل الصلاة 11 شيئا ئەوەی کە نوێژ بەتاڵ ئەکاتەوە یانزە شتە. الكلام العمد قسەیەک بە عەمدی ئینسان بیکە. لە مەزهەبی خۆمانە هەر حەرفێک دوو وشەی متەوالی تیا بوو، دوو پیتی، دوو حەرفی بە دوای یەکەوەی تیا بوو، نوێژەکە بەتاڵ ئەکاتەوە. بۆ نموونە ئەح ئێشی تیایە و حێشی تیایە. تەنها ئەمەندە بە عەمدی ئینسان کردی نوێژەکەی بەتاڵ ئەکات. بۆیە کەلامی عەمد لە مەزهەبی ئێمە زۆر بە توندی مامەڵەی لەگەڵا ئەکرێ. والعمل الكثير ئەگەر دەست جوڵانی زۆر هەر شتێکی زۆر عەینەن لە مەزهەبی خۆمانە لە دوو چووە سێ تا دووش بمتەوالی قەیناکە بوو بە سێ نوێژەکە بەتاڵەکاتەوە. عەمەلی کەثیر و عەمەلی سەغیرمان هەیە لە مەزهەبی خۆمانە یان حەڕەکەی سەغیر و حەڕەکەی کەبیر. ئەم دەسە کە ئەجوڵێنی ئەکاتە حەڕەکەی کەبیر، خودی خۆی خودی پەنجەکان ئەکاتە حەڕەکەی سەغیر. دیقەتی ئەمە بدەن لە مەزەبی خۆمانە بۆ نمونە کەسێک ئەیەوێت سەر بخورێنێ ئەوە دەستی هێنا و بردیەوە ئەو حەڕەکەیەک چونکە هێنان و ڕۆشتن بە یەک حەڕەکە حساب بکرێت لە مەزەبی ئێمە هێنای و بردیەوە دووهەم جار ئەو حەڕەکەی دووەمی تەواو بوو یەک حەڕەکەی بە حاڵی تری پێ بکە نوێژەکەی بەتاڵ دەکات. بەڵام ئەگەر مەسەلەن ئەبەم شێوازە چەندێک مەسەلەن شوێنێکی خوران ئەوانە ئەگەر حەڕەکەی گەورە نەبوو حەڕەکەی سەغیر خەیر ناکات. مهم العمل الكثير یەکێکە لەو شتانەی کە نوێژ بەتاڵ ئەکاتەوە چۆن کەلامی عەمد بەتاڵی ئەکاتەوە. والحدث دەستنوێژ شکاندن دەستنوێژی شکا نوێژەکەشی بەتاڵ دەبێتەوە. وحدوث النجاسة هاتنی پیسیەک بەسەریان بۆ نمونە کەسەکە نوێژەکە لەو کاتە تەشتی میزیان پیاکرد چوزانم باشە هەر حاڵەتێک دروست بوو یان خوێنێک بەربوونێکی زۆر لە حەدی خۆی تەجاوزی کرد عەینەن نوێژەکە بەتاڵ ئەکاتەوە. حدوث النجاسە ڕوودانی هەر شتێکی پیسە کە ڕووبدا. انکشاف العورە زۆر مهمە. هەر کاتێک کەسەکە عەوڕەتی دەرکەوت یەکسەر فریای خۆی نەکەوت تەرتیبی کاتەوە بۆ نمونە مەسەلەن پشتە ماڵەیەکی بەستۆ هەوا لێ ئەدا ئەکرێتەوە عەوڕەتی دەرەکەی بە سەریعی چاکی نەکرد نوێژەکەی بەتاڵەکاتەوە. ئەمە بە تایبەتی لە مەسایلی ئافرەتە زۆر گرنگە کە قاچیان بە دەروێ وتمانە وجميع بدن الحرة لە مەزهەبی خۆمانە إلا وجهها وكفيها مەچەکی و دەم و چاوی نەبێ قاچی دەرەکەی نوێژەکەی بەتاڵ ئەبێت. هەتا کاتێک کە خۆشەویستمان صلی الله علیه وسلم باسی ئەوەی کرد کە جلەکانتان کورت کەنەوە، ئافرەتێک هاتە خزمەتی فەرمووی ئایا ئافرەتان لە کاتی ڕکوع و سجودە؟ فەرمووی ئافرەتان با بستێک لە دواوە درێژ بن. ئەو چکە عەبای عەرەبی لە دواوە بە دوان ئەخشێنرا کە فەرمایشتەکە فەرمووی کورتی کەنەوە. ئافرەتێ فەرمووی ئاخر ئەگەر ئێمە ڕکوع بەرین قاچمان دەرەکەوێت لە دواوە. فەرمووی بستێک قەینا، فەرمووی بستێکیش درێژ بێ هەر قاچمان دەرەکەوێت. فەرمووی زیراعێک با زیراع بە دواتانا بخشێ. خۆی ئەسڵی ئەو نەهیە ئەو تەکەبورە بوو کە عەرەب ئەیکرد، عەباکە بە دوای ئەخشا و ئەڕۆشت. بۆ ئافرەتان ئەوەی نەکرد لە پێناوی چی؟ لە پێناوی ئینکیشافی عەورەیە. چونکە ئەگەر ئینکشافی عەورە بوو نوێژەکە بەتاڵ دەبێت. بۆیە ئەبێت زۆر تەرکیز لەسەر ئەوە دابنرێتەوە کە ئەگەمە لۆ بێ. وتغییر النیە گۆڕانکاری لە نیەتە بە دەرچوون لە نوێژەکە. هەر مەسەن نیەتی ئەگۆڕێ وەڵا کوردە بەخۆ ئەم نوێژە ناکەم، هەر ئەوەنە ئەم تەغیرە لە دڵیا دروست بوو بۆ قەتعی نوێژەکە، نوێژەکە بەتاڵە بێت. واستدبار القبلە پشتی کردە قیبلە، پشتی کردە قیبلە استدبار خۆی وانە پشت کردنە، بەڵام پشتکردنی تەواویش نییە، ڕووی لە قیبلە وەرچەرخان نوێژەکەی بەتاڵەکات. والأکل خواردن، والشرب خواردنەوە، جاری وایە شتێک لە بەین دانا ئەمێنێتەوە نابێ بخورێ. والقهقهە پێکەنین بە دەنگەوە، قهقهە. والردە خوا پەنامان با ئینسانە یعنی شتێک ها بە دەمیا بەوەکە لە دین دەرچوو. ئەمانە هەر هەمویان هەر یانزەکەیان نوێژی ئینسان بەتاڵ ئەکاتەوە. لێرە ئەم بابە هەر بە سەریعی بۆتان نەخوێنمەوە، چونکە عولەما زۆر قسەیان لەسەر ئەم بابە هەیە. ئەڵێن ئەم ژمارانەی کە شێخ ژماردوێتی زۆر دەقیق نییە. باشە هەر بە سەریعی خوێن و ئەڕێن. ئەفەرمێ وەڕەکەعات الفرائض 17 رکعة نوێژە فەرزەکان. چەند ڕکعاتی فەرز هەیە. ڕکعات نوێژ پێنج دانەمان هەیە، ڕکعاتەکان تایە 17 ڕکعاتی فەرزمان هەیە. فيها لەناو ئەو 17 ڕکعاتە 34 سجدە، 34 سجدە ئەبەی، 94 تەکبیرە، 94 الله أكبر ئەکەی، تسع تشهدات لە هەر حەڤەکە پێکەوە، نۆ تەحیات ئەبەی، عشر تسليمات دەجار سەلام ئەدەیتەوە، 153، 153 تسبيحة ئەکەی، سبحان ربي سبحان ربي العظيم هەردووکیان. وجملة الأركان في الصلاة همو أركان كان لنا نوێژا 126 ركنا، هەر هەمویان ئەکاتە 126 ڕکن. لە بەیانیا 30 ڕکن هەیە، لە مەغریبە 42 ڕکن هەیە، لە ڕباعیەکانیشە نوێژی عەسر و عیشا و نیوەڕۆ ئەمە 54 ڕکن هەیە لە هەر دانێکیانە. ومن عجز عن القيام في الفرع أو طواب واضحة أما تعدادك كردويتي رحمة الله أبي شجاع. ومن عجز عن القيام في الفريضة صلى جالسا، کەسێ نەیتوانی بە قیام و بە پێوە نوێژەکەی بکە، نوێژ بە دانیشتنەوەکە. ومن عجز عن الجلوس صلى مضطجعا، نەیتوانی نوێژ بکە بە چیەوە؟ بە دانیشتنەوە، بە ڕاکشانەوە ئەیکە. طبعا ڕاکشان، ئەی سەرەتای ڕاکشان ئاوهایە، ڕووت لە قیبلە بێ، لەسەر لای ڕاست ڕوو لە قیبلە، ئەبەو شێوازە نوێژەکەی جێبەجێ ئەکا. ئەبەم شێوازە نەیتوانی، قاچی ڕووەکەنە قیبلە و ملی. وازحە چۆنە؟ ئەو مضطجع انە زۆر ملاحەزەی ئەوە بکەن، زۆر پرسیاری لەسەر ئەکرێت. باشە، ئەو کاتە ئەگەر نەیتوانی ئەبەو شێوازە، بەو کەیفیەتە، ئەم کەیفیەتەی دووهەم دەست پێ ئەکا، ئەویش ئەوەیە قاچەکانی ڕوو بە قیبلەیە و سەری بەرزەکەیتەوە کە اتجاهی قیبلە وەرگرێ، مضطجعا. ئەفەرمێ گەر حتا ئەوانەش نەبوو، بە هەر شێوازێک کەوت کەوت، جاری وا چونکە لەوانەش دەرەچێ. هەموو ئەوانەی ئێمە لە بیرمان ئەچێت لە نوێژەکانمان تەرکی کەنیا بە عەمدەن تەرکیەک فەرق ناکە. المتروك من الصلاة عەمدەن و سەهوەن ئەگرێتەوە. هەمووی ئەفەرمێ سێ جۆرە: یا فەرز تەرکەکەی، یا سنت تەرکەکەی، یا هەیئەت تەرکەکەی. فەرز ئاگاو لێ بێ، لا ينوب عنه سجود السهو، بڵێ وەڵا سجدەی سەهو ئەوم نەجات نەبێ، نەجاتێ نابێ. بل إن ذكره والزمان قريب أتى به وبنى عليه، ئەگەر هاتو بیری کەوتەوە، کاتەکەش نزیک بوو، یەتەوە سەری و دەست پێ ئەکاتەوە. باشە، دوای سوجدە بۆ سەهو ئەبە. ئەگەر کاتەکەش تەخیر بوو، مەسەن نوێژەکەی تەواو کردبوو، ڕۆشتبوون، جا لە ڕێیا بیری کەوتەوە ئەم بە قورئان خۆ دوو ڕکاتم کردووە، ئەبێ بێ هەمووی بکاتەوە. وی لە حەدیثی ذی الیدینە کاتی هاتە خزمەت پێغەمبەر گیان صلی الله علیه وسلم، نوێژی فەرموو، دوو ڕکعاتی کرد، یەک هاوڵ قسەی نەکرد، وازانی وەحیە، نوێژ کورت بۆتەوە تەواو. ذو الیدین پرسیاری کرد، وتی: أقصرت الصلاة أم نسيت يا رسول الله صلى الله عليه وسلم؟ ئەو زۆر ئادابی تێ، ئەصحاب زۆر بە ئەدەب بوون لەگەڵ پێغەمبەر صلی الله عليه وسلم. نوێژ کورت کراوەتەوە یا لە بیری برایەوە ئەی پێغەمبەر صلی الله عليه وآله وسلم؟ نافەرمێ لە بیری چوو، لە بیری برایەوە. فەرمووی: كل ذلك لم يكن، هیچ شتێ لەوانە ڕووی نەداوە. اینجا ئەصحاب هەموو هاواران سەر کورە دوو ڕکات با کردو. یەکسەر هەستا پێغەمبەر گیان صلی الله عليه وسلم، دوو ڕکاتەکەی دووهەمی بۆ کردن. ئەم تەرتیبە کە لە ڕیوایەتەکانە واردە بۆ والزمان قريب أتى به وبنى عليه، ڕکوعی لین بۆ نوێژەکە واضح، ڕکاتی ئەکاتەوە مادام کاتەکەی نزیکە. بەس کاتەکەی دوور کەوتەوە، ئەبێ نوێژەکە لە ئەوەڵەوە تکرار کاتەوە، ئیتر مەجالی تیا نامێنێت بە نسبەت فەرضەوە. لەگەڵ ئەوە ئەشیکاتەوە، سوجدەی سەهوشی بۆ ئەبا. ئەی سنت؟ لا يعود إليها بعد التلبس بالفرض. ئەم کەلیمەتان زۆر ئاگا لێبێ، ناگەڕێتەوە بۆ ئەو سنەتە لە دوای ئەوەی لە فەرزێکا بەشداری کرد، کەوتە ناو فەرزی، دوای ئەو سنەتەوە ناچێتەوە ناو ئەو سنەتە. بۆیە ئیمام کاتێک کە لە ڕکاتی تەحیاتی یەکەمە، ئەگەر غەڵەتی کرد هەڵسایەوە، نابێ دانیشێتەوە، چونکە هەڵسانەوەکەی قیامە، قیام ڕکنە، لە فەرزەوە نایەتەوە بۆ سنەت جارێکی تر، ئەبێ خەڵکەکە شوێنی کەوێ. وازحە؟ خەڵکەکە ئەوە بەرز بێتەوە لەگەڵ ئەم، ناگەڕێتەوە. بۆیە ئەفەرموون حتا سەهوی ئیمام ئەبێ شوێنی کەوێ. ئەوەیە ئیمام مەسەلەن تەحیاتی یەکەمی نەخوێن، هەڵسایەوە، کە هەڵسایەوە تۆ وتیان مەسەلەن سبحان الله، تۆ نابێ دانیشیتەوە، دانیشتەوە نوێژەکەت بەتاڵە بێت، ئەبێ نوێژی خۆت جێبەجێ، خەڵکەکە ئەبێ شوێن تۆ بکەوێ مادام پشت ڕێک بووەتەوە. باشە، بەڵام لە نیوە مەسەن تۆز ئەوام کردووە، وتیان سبحان الله، دانیشتنەوە قەی ناکە، چونکە بۆ تەلەبوس بە فەرز نەبووە. تەلەبوس بە فەرز قیامەکە تەما وتمان ڕکنەوە نییە، کە گەیشتە قیامی تر نابێ بگەڕێیتەوە. حتا لە مەزاهیبی خۆمانە ئەفەرمێ ئەگەر لە سەرەوە نزیک بووی مەگەڕێرەوە، لە خوارەوە نزیک بوو وەرەوە. بەس ئەسڵ وایە لە مەزەبە حتا نەگەیتە ناو وینەکە هێشتا ئەتوانی بگەڕێیتەوە، بەس کە ڕێک بوویتەوە تەواو مەجالی تیا نامێنێ، چونکە تەلەبوسە بە فەرزێک کردووە نابێتەوە بۆ سوننەت، کە هاتیتەوە نوێژەکە بەتاڵ ئەبێتەوە. ئەو والسنة لا يعود إليها بعد التلبس بالفرض. ئەی چی بکەم چۆن عیلاجی کەم؟ ولكن يسجد للسهو عنها، سوجدێکی سهو ئەبێ وەکو ئەکرد بێت، ئەجر و فەضلەکەی إن شاء الله ئەنووسرێ. ئیتر سواء قنوت بێ یا سواء لە قنوتیشە هەتا نەگەیشتویتە ڕکوع تۆزێ ئاوا کردوێ هەر قەینا بگەڕێتەوە قنوتەکەت بخوێنی، تەواو چوویتە ناو ڕکوع ئەوە قنوتەکە نامێنێ. والهیئة، ئەی هەیئەتەکان کە باسمان کردووە، ئەڵێ لا یعود الیها بعد ترکها ولا یسجد للسهو عنها، نە ئەگەڕێیتەوە سەری کاتێک کە تەرکی کرد، نە سوجدەی سەهوشی بۆ ئەبێ هیچیان. ئه کەوابوو ئێمە سێ شتمان هەیە، فەرزمان هەیە ئەبێ بشیکەیتەوە سوجدەشی بۆ بەری، سوننەتمان هەیە ناچیتەوە بۆی و سوجدەی سەهوی بۆ ئەبەی، هەیئەتمان هەیە نە سوجدەی بۆ بەی نە ئەچیتەوە بۆی نە ئەیکەیتەوە. وإذا شك في عدد ما أتى به من الركعات بنى على اليقين وهو الأقل وسجد للسهو. ئەگەر شەکی بۆ دروست بوو، طبعا شەک لە سەتا پەنجایە. شتێکتان عەرز کەم، لە علمی منطقە ئەڵێ علم لە سەتا سەتە یەقین، یەقین پێ ئەوترێ علم لە منطقە، ئەوی تری پێ ناوترێ علم. لە 100% پێ ئەوترێ چی؟ الیقین. لە 51% هەتا 99 پێ ئەوترێ الظن. وای خوا لە قورئانا فەرمووی الا ان بعض الظن اثم، بڕێکی ئیسم نییە. کابرا 99 پێی وایە ئەوە ئیسم نییە. باشە 51 52 52 گوناهبارە بی. مەسەلەن جاری وایە کابرا ئەبینی مەسەلەن ئەو بە ئاشکرا ئەوە شتێکی گرت بە کۆڵیەوە، ئەو شەوە ئەو چوو ماڵەکە، ئەو دزی، ئەو بردی، بەخوا زەنم هەیە لەوە ئەچێ دزی نەکردبێ. ئێ ئەو خۆ لە 99%ە ئەگەر نەگاتە 100. بۆیە علومی تەجریبی هەمووی چیە؟ هەمووی ظنیە. ئێستا مەسەلەن کابرا کەسێ نەخۆشەکەوێ ئەم عیلاجە ئەخواوە، هەمووی ظنیاتە. علومی ظنی لە زانستی عەقڵا بە زانست دانانرێ. بۆیە تەنها یەقین پێ وترێ عیلم، ئەوی تری پێ وترێ چیە؟ ظنیات. شەک ڕێک چییە؟ لە سەتا پەنجایە. ئینجا لەوە خوارتر پێ وترێ وەهم، لە 1% بۆ 49 پێ وترێ چی؟ وەهم. دیقەت بن، ئێمە یەک کێشەمان هەیە کورد، وشەی گومان بۆ دوو شت بەکارێن، بۆ زەنیش بەکارێنین، بۆ شەکیش بەکارێن. ئەو غەڵەتەکەمان لەوێ. بۆیە جاری وایە کەسێک ئەڵێ کاکە ئەو حەدیسەوە خۆ وەڵە زەن نییە، شەکی لەسەر، وەڵا وەری ناگرم. کورە ئەو شەکەی عەرەبی زەن جیایە لەگەڵ شەکە، زۆر جیاوازە. وازحە چۆنە؟ بۆیە شەک شتێکە، ظن شتێکە. شەک ڕێک پەنجایە، لە 50%. ببێتە 51 تۆ نوێژەکەی خۆت ئەوە ناکەی، بنا على اليقين نامێنێ. یعنی نازانی، ڕێک نازانی ئایا سێم کردووە یا چوار، بڕیار ئەدەم سێ، یەقینەکە و تەواو. یەقین تەواو. بۆ من گومانم هەیە لەوەی ئایا سێم کردووە یا چوار، کەوا گومانم لە چوارەم هەیە، سێ تەواوە، ڕێک ئەچمە سەر تەواوەکە و لەوە دەست پێ ئەکەمەوە. ئینجا وسجد للسهو سنة، سنة دوهایە، نا عفوا ئەوە تا وسجد للسهو بنى على اليقين وهو الأقل وسجد للسهو. بنا لەسەر چی ئەکا؟ لەسەر یەقینەکە ئەکا، ئەچێتەوە سەر سێکە، دوایی گومانی هەیە ئایا لۆش احتیمالە پێنجی کردبێ زیادەی کردبێ، ئەوانە سوجدەیەکی سەهو ئەبات و تەواو. ئەی سجودی سەهو ئەگەر یەکێ نەیبرد چی؟ ئەفەرمێ وسجود السهو هەر خۆی بۆ خۆی سوننەتە، ومحله لە مەزهەبی ئێمە قبل السلام، مەزاهیبی تر هەیە بعد السلام، مەزهەبی ئێمە پێش ئەوەی سەلام بەیتەوە لە دوای تەحیات ئەچی چی ئەکەی؟ سوجدەی سەهو ئەبێت ئینجا سەلام ئەدەیتەوە. مەکروهاتمان هەیە لەناو نوێژەکانە، وخمسة أوقات لا يصلى فيها إلا صلاة لها سبب، پێنج کاتمان هەیە نوێژی تیا ناکرێ مەگەر نوێژی سەبەب نەبێ، نوێژێک هۆکارێکی هەبێ، ئەگەرنا نابێ نوێژی تیا بکرێ. ئەم سێ کاتە، ئەم پێنج کاتە لە سێ کاتا کۆ ئەبێتەوە. سەیرکەن، بعد صلاة الصبح حتى تطلع الفجر وعند طلوعها حتى تتكامل وترتفع قدر رمح، واتە لە دوای نوێژی بەیانی هەتا خۆر بەرز ئەبێتەوە بە ئەندازی ڕمحێک، ئەمەندە هەر هەمووی لەم نێوانە نابێ سوننەتی موتڵەق بکرێ. یەک شتمان هەیە بەس بە سەریعی ئەوە فرێ ناکەم چون کاتەکەی، سوننەتی موتڵەقمان هەیە، سوننەتی موقەیەدمان هەیە. سوننەتی موتڵەق بیدعە و سوننەی تێ ناکەوێ ئەبەدەن، مەیلی خۆتە. مەسەلەن ئەڵێ بۆ نموونە ئیمام ئەبوو حەنیفە ئەفەرموێ شەوی 100 ڕکعەت شەو نوێژی ئەکرد، خۆ خۆ لە کتاب و سوننە کوا شتی وا واریدە؟ یان ئەوە موتڵەقە، حەقمان نییە. ئەفەرمێ چوویتە مزگەوتەوە مەسەلەن تاوەکو ئینتظارەکەی تا نوێژی جومعە. سوننەت کە ئەوە سوننەتی موتڵەقە، حەزەکەی 1000 دانە بکە، کەس هەقی نییە بەسەرتەوە. چۆن لە زیکرە هەقمان نییە، لە نوێژ هەقمان نییە. سوننە و بیدعە شمولی موتڵەق ناکە ئەبەدەن. بۆ نموونە مەسەلەن تۆ یەکێک یەت 1000 ئەستەغفروڵڵا کە، یەکێک یەت 10 هەزارەکە، یەکێک یەت 100 هەزارەکە، کەس هەقی نییە، ئەو موتڵەقە، مەیلی خۆیەتی. مقید، خۆشەویست فەرموویەتی 33 جار بڵێ سبحان اللە، بۆت نییە بڵێی 34. مقیدە، هەر ئەوەندە ئەکەی، لەوە تەجاوزەکە بێتە بدعەت. وازحە چۆنە؟ بۆیە ئەمە کە باسی ئەکەین ئەڵێن سوننەتێک سەبەبی هەبێ سەبەبی هەبێ، باسی سوننەتی موتڵەق ئەکەین. کەسێ دوای نوێژی بەیانی بۆ خۆی حەزەکا سوننەت کا، نوێژی سوننەت کا، بۆی نییە سوننەتی موتڵەق لەو کاتە بکا، نەهی لێ کراوە، بۆی نییە سوننەتی موتڵەق کا. وازحە چۆنە؟ ئەی سوننەتی تر مەسەلەن سەبەبی هەبێ، هۆکاری هەبێ، بۆ نموونە دەستنوێژی تازە کردووەتەوە ناو مزگەوت، بە نموونە مەسەلەن ئایا بۆی هەیە ئەوە بکا؟ مەسەلەن ڕووداوێک ڕوویدا، با بڵێن خۆرگیرانە ڕوویدا، با بڵێن وا بڵێن، ئایا نوێژی خۆرگیران کە سوننەتە لەو کاتە ئەکرێ؟ یا هەر شتێک لەو بابەتە بەڵێ دروستە ئەکرێ و ئیشکالێکی نییە. چی لەسەر نوێژی دەستنوێژ ئەوەمان هەیە، ئیمامی غەزالی پێی وایە سەبەبی نییە، لە مطلقەکان حسابی کردو، ئەڵێ بۆیە ئەوەیان نابێت لەو کاتە بکرێ. ئەوەی فەرموو تحیة المسجد وانە قەی ناکا، بەس ئەفەرمێ سوننەتی خودی دەستنوێژ، ئەڵێ سوننەتێکی موتڵەقە، سوننەتێکی ئەوە نییە، مقەیەد نییە. بۆیە ڕەئی ئەو هەیە لەو کاتانە، لەو پێنج کاتە مەنهیەکە نابێ ئەو سوننەتە بکرێ، سەبەبی نییە. اینجا إذا استوت حتى تزول، ئەو کاتێک کە سێبەرەکە ڕێک عەرزم کردن خڕە، حتا ئەو کاتەی لایەکی وەکو هێلکەی لێیە بالضبط، ئەو کاتەش نابێ. وبعد صلاة العصر حتى تغرب الشمس وعند غروبها حتى يتكامل غروبها، لە دوای نوێژی عەسریشەوە تا ئەو کاتەی خۆر ئاوا ئەبێ، لەو کاتەی کە ئاوا بێ تا بە تەواوی ئاوا ئەبێ، واتە هەمووی بکەرە یەک کات، لە دوای عەسرەوە تا تەواو خۆر ئاوا ئەبێ، ئەلەو کاتەشا سوننەتی موتڵەق ناکرێ، تەنها سوننەتی موقەیەدەکانە کە مەجالێکی تیاگە یا سەبەبێکی هەبێ. لە دوای ئەمە یەتە سەر سەڵاتی جەماعە. وصلاة الجماعة سنة مؤكدة، نوێژی جەماعەت سوننەتێکی مؤکدە. وعلى المأموم أن ينوي الائتمام دون الإمام، نوێژی جەماعەت سوننەتێکی زۆر مؤکدە. حتى فەرمی ئیمامی شافعی ڕەزا و ڕەحمەتی خوای لێ گیرا بوو، هەموو جارێک کە بانگ ئەدرا هەتا لای دەرگاکە ئەچوو، دەرگای سجنەکە، ئەوەیە کە دەرگا داخرا بوو، جا هاتەوە نوێژەکەی ئەکرد. ئەهن کورە خۆ تۆ ئەزانی دەرگاکە داخراوە، بۆچی ئیلا هەموو جارێ ئێستا لای دەرگاکە ئەکەوە؟ نا، لەبەرئەوە عوزرەکە نەمێنێ، ئەچم بۆی بزانم تەواو عوزرم تەواو نیمە، ئینجا ئەم نوێژەکە بە ئەوە ئەکەم. سوننەتێکی زۆر موئەکەدە لە مەزهەبی ئێمە. وعلى المأموم أن ينوي الائتمام دون الإمام، ئیمام بە مەرج نەگریاوە نیەت بێنێ بڵێ مەسەن نوێژم نیەتمە نوێژ ئەکەم بە ئیمامەت بۆ خەڵک، بەڵام مەئموم بە مەرج گیراوە کە ئیقتیدا بکە، نیەتی ئیقتیدا بێنێ، نیەت بێنێ کە لە پشتی ئەم کەسە ئیقتیدا ئەکا و نوێژەکەی جێبەجێ ئەکا. حتى ئەگەر تەحدیدی ئیمامەکەش کا لە مەزهەبی خۆمانە هەر بۆی دروستە، ئەگەر مطلقیش بیکا هەر دروستە. ويجوز أن يأتم الحر بالحر، حڕێک ئەتوانێت لە الحر بالعبد، حڕێک ئەتوانێت لە دوای عەبدەوە نوێژکە، باڵغێک ئەتوانێت لە دوای مراهقەوە نوێژکە، هیچ کێشەیەکی نییە. ولا تصح قدوة رجل بامرأة، بە هیچ شێوازێک دروست نییە کەسێکەوە ئافرەتە ئیمامەت کا، بۆچی؟ بۆ پیاوان. ولا قارئ بأمي، کەسێک کە خۆی قاریئە کەسێکی تر ئومیە، نابێ ئەم کەسە ئومیە ئیمامەت کا بۆ ئەوان و ئەمیش ناتوانێت ئیقتیدای پێوە بکە. وأي موضع صلى في المسجد، ئەمە یەک مەسئلە هەیە لێرە بە ئەمە ڕوونەکەمەوە ئینجا ئەچمە سەر ئەم هینە. ئێمە تا ئێستاش ئیختیلافمان هەیە لە مەزهەبەکانە، کێشەمان هەیە ئایا قاتی دووەمی مزگەوت نوێژی تیا ئەکرێ یا تیا ناکرێ؟ ئایا مەسەن هۆڵی ناو مزگەوت تیا ئەکرێ یا ناکرێ؟ ناو منارەکە تیا ئەکرێ یا ناکرێ؟ بۆ نموونە دوو کەلیمەمان هەیە، ئینعطاف و ئینزیواڕ. انعطاف، انزوار. لە مەزهەبی خۆمان ئەم دووەتان ئاگادار یا لە ناو مزگەوتان نوێژەکەم یا لە دەرەوەی مزگەوت، ناو مزگەوت دەرەوە. لە ناو مزگەوتە لە مەزهەبی خۆمانە لە کوێیان نوێژکەی بەس ئەگەر لە ئیمام بێ کێشە نییە. ئەگەر لە دەرەوەی مزگەوت نوێژە کرد، مەسەلەن ماڵە لە پشتی مزگەوتەکەیە، ئەبێ تۆ بەبێ ئەوەی بۆ دوا بێیتەوە هەنگاو بۆ دواوە بنی و بەبێ ئەوەی پێچ کەیتەوە، وازحە، ڕاستەوخۆ بگەیتە لای ئیمام. ئەی تۆ بۆ پێشەوە ئەڕۆی، بۆ ڕاست و چەپ بڕۆ قەی ناکا، بۆ پێشەوە بەبێ هەنگاونان بۆ دواوە گەڕانەوە، بە بۆ وەرگێڕانی ڕوو انزوار، وەرگێڕانی ڕوو لە قیبلە بگەیتە ئیمام، نوێژەکە دروست. بۆ نمونە ئێمە ماڵمان لە دەرەوەی مزگەوتە لەو بەرەوە. دەرگایەکم هەیە مەسەن لە ژووری با بڵێن میوانەکە دەرگایەک هەیە، دەرگایەکی هۆڵەکە هەیە، یەم ئەگەر ڕاستەوخۆ پێڵاوەکان لە پێکەم یەمە بەردەم مزگەوت ڕێک یەمە لای ئیمام، لەوێ گوێم لێیە، ئاگام لێ ئیمام نوێژەکە، ڕێک لەوێ نوێژەکەم دروستە بە جەماعەت لەگەڵیان. بەس ئەگەر هاتوو پێچی تێکەوت، بۆ نمونە ژووری میوانەکەم دەرگاکەی لە دواوەیە، من نوێژەکەم ئەبێت تۆزێ بچمە دواوە ئینجا یەمە ناو دەرگاکە و یەمە دەرەوە، یان هۆڵەکە تۆزێک گەڕانەوەی تێکەوت دروست نییە. وازحە ئێستا فیکرەکە؟ بێنە پێش چاوی خۆتان، ئەمە مزگەوتە، ئەمەش خارجی مزگەوتە. ئەم خارجی مزگەوتە بەبێ گەڕانەوە ڕێک ئەچمە لای ئیمام، هیچ کێشەی دروستە، هیچ ئیشکالی نییە. ئەگەر خودی مزگەوتەکە بێ قەی ناکەم، ئەگەر بشگەڕێمەوە قەی نا. ئێستا بۆ نمونە قاتی دووەمی ئەم مزگەوتە نوێژی تیا کرا، هیچ ئیشکالێکی نییە، خۆ ناتوانێت کەس لێرەوە دابەزێ بۆ لای ئیمام، ئەبێ بگەڕێیتەوە، بەڵام لەبەر خودی مزگەوتەکەی قەی ناکەم. ئەگەر خودی مزگەوتەکە نەبێ دروست نییە، ملاحەزەی ئەوە بکە. جاری وا هەیە مەسەلەن ئێستا ئیشکالمان لەسەر چییە زۆرتر؟ هۆڵی تەعزیە. هۆڵی تەعزیە لە مزگەوتەکە هەیە بە خارجی مزگەوت اعتبارەکە، چونکە بە خارجی مزگەوت حسابی نەکەی ئەبێ ئەحکامی مزگەوت بەسەریا بدەی، خارجی مزگەوت حسابی ئەکەی. کە بە خارجی مزگەوت حسابی ئەکەین ئەبێ ئەم قاعدەی انعطاف و انزوار هەبێتیایە، ئینجا یعنی بدون انعطاف و بدون انزوار بگەیتە لای ئیمام ئینجا دروستە ئەو جەماعەتە، ئەگەر نا دروست نیە. ئیتر خوتبەی جومعە بێ چی بێ ئەوان ئەو حاڵتان ئاگا لێ. جا سەیری مەتنەکە کەن ئەفەرمێ وأي موضع صلى في المسجد، لە هەر شوێنێکە لە مزگەوتان نوێژی کرد، بصلاة الإمام فيه وهو عالم بصلاة، علمیشی هەبوو بە نوێژەکەی، أجزأه ما لم يتقدم عليه، مادام نەچۆتە پێش ئیمامەکە، ئیمامەکە لەوێیە و ئەویش لە دواترە، لە هەر شوێنەکە هەیە لە جێگایەکە دروست. بەڵام وإن صلى في المسجد والمأموم خارج المسجد، ئیمام لەناو مزگەوتا نوێژەکە، مەئموم لە دەرەوە، قریبا منه نزیکە لێوەی، وهو عالم بصلاته عالمیشە ئاگای لە نوێژەکەی، ولا حائل هناك جاز، نابێ هیچ ڕێگرێک هەبێت لە بەردەمیا بۆ قاعدەی بلا انعطاف ولا انزوار بگاتە لای ئیمام ئینجا دروست، ئەگەرنا نوێژەکەی دروست نیە جەماعەتەکە لەگەڵی. ئەو قاعدەیە وەرگرن چونکە کێشەمان زۆر هەتا ئێستا لە مزگەوتەکان ئەو گرفتەمان هەر هەیە. نا ڕووی لە قیبلە وەرنەگێڕێ، ڕێک ئاوا ڕوو بە قیبلە ڕێگەکە قەی ناکە، وازحە؟ ئاوا بۆ پێشەوە ئەڕۆ ئەگاتە لای ئیمام، ئەگەر ئاوا بڕۆ قەینە ئاواش بڕۆ قەینە، بەس نابێ یەک هەنگاو بۆ دواوە بگەڕێتەوە، یەک هەنگاو بگەڕێتەوە دروست نیە. جاران ئەوەیان ئەکرد قادرمەیان دائەنا مەسەن لە لای لە پشتی مزگەوتەوە هەشتیان تەرتیب ئەکرد لەبەر ئەم قاعدەیە. ئێستا زۆر مهتەم نین بەو قاعدەیە، بەڵام ئێمە یەک شتمان هەیە داخلی مزگەوتمان هەیە، مەسەن کەسێ لە حەوشەی مزگەوتەکە چ مشکلەیەتی مهم بگاتە لای ئیمام حتا بشگەڕێتەوە، مەسەن ئەلێیان نوێژکە ئێستا لێ خۆ ناتوانێت بگەڕێتەوە قەی ناکە دروست واضح کێشەمان نییە مادام لە داخلی مزگەوتەکە، ئەگەر لە دەرەوە مزگەوت نا، ئەویلا قاعدەکەی بێ بەسەرە جاری بێ دەرگا هەبێ لێرەوە ئینجا ئەتوانێت. بە مزگەوتی شافعی کۆن نازانم بیرتان بێ دەرگای لە پێشی پێشەوە هەبوو، لەو سوچە هەبوو، بالضبط لەو سوچە دەرگایەکمان هەبوو، خۆی ئەیکاتە ئێرە ڕێک شوێنەکەی تۆ ئەویا ئەکرد، ئەلێ دەرگایەک هەبوو ئەلێ ئەکرا مەسەن کەسێ بێت بگاتە لای ئەوە لەسەر جادەکەش بکرێ هەر دروست بکێشێنەوە. بۆیە زۆر کات ئەلێ حەوشەیەک هەبوو لە پشتەوە ئافرەت و شتیان نوێژیان تیا ئەکرد و ئەوانە داخڵ بە مزگەوتیش زۆر ئەوە نەبوو، باش اعتیادی خەڵک چونکە لەبەر ئەو دەرگا کرا هیچ کێشە و ئیشکالی ئێستا نا، ئێستا نا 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 ناکرێت ئیلا ئەو دەرگا هەیە، چونکە مەجالاتی تر ئەم دەرگای تر نابێت، دەرگای لەم پێشە هەیە بۆ ئەچێتە پێش ئیمام، چونکە وتمان لا يتقدم عليه، نابکێتە پێش ئیمامەوە و نابێ بگەڕێتەوە، بێتە ئەویا ئەگەڕێتەوە. واضحە ئەوە وەکو ملاحەزەیەک هەر ئەوە یەکێ لە کێشەکان دائیمە لە خەریتەی مزگەوت کە دائەنرێ بێ حسابی ئەوە بکرێ، تەقدیری ئەوە بکرێ. مەسەلەن ئەگەر کەسێک مەسەلەن لە خارجی مزگەوت، ئەو مزگەوت زۆر قەرەباڵغ بوو نوێژ کرا ئەوە کرا چۆن ئێستا ئەم مزگەوتەی ئێمە لە دەرگا لەولاوە ئاوا بکرێ قەی ناکە، کابرا بەبێ ئەوەی پشکاتەوە ئەگاتە لای ئیمام. واضحە چۆن؟ طبعا طبعا بەس ئەگەر زۆر قەرەباڵغ بوو سەر ئەو جادە نوێژی تیا کرا نابێ خەڵەکە بێتە پێشەوە، بچێتە ئەو دواوە جێبەجێ کە بوو. ئەو کات لێرە دەرگای دان ئیشکالی نامێنێ، یان ئەم پەنجەرانە بکەیتەوە و مەسەلەن تەرتیبی کەی بۆیان هەر قەینە. ئەوە بەس عالم بصلاته هەیە. ئەمە قاعدەی انعطاف و انزوار قاعدەیەک هەقی بەسەر ئەوە نییە، ئەو ملاحەزە هەر وەکو ملاحەزە سەریع ئاگاتان لێ. ويجوز للمسافر قصر الصلاة الرباعية بخمس شرائط. دروستە مسافر نوێژەکەی کورت کاتەوە نوێژە چواریەکانی بە پێنج شەرت. باشە چییە؟ أن تكون سفره في غير معصية. یەکەم دانە ئەبێ ئەو سەفەرە سەفەری مەعسیەت نەبێ. شتێکم عەرز کردن هیچ عوزرێکی شەرعی بۆچی بۆ کەسی تاوانبار داناندرێت. ئەو عوزرانە بۆ کەسێک کە لە تاوانە نییە. بۆیە ئەفەرمێ خاڵی یەکەمیان ئەمەیە کە ئەبێ ئەو سەفەرەی کە ئیکا سەفەری تاعات بێ، سەفەری مباحات بێ، سەفەری مەعسیەت نەبێ. ئەوە یەکەم. ئەمە سەفەری مەعسیەت زۆر زۆرە. کابرا سەفەر ئەکا تووڕە بۆ ئەوێ قەتیعەی ڕەحم بکا، ئەچێ شەڕ لەگەڵ خزمێکی بکا، ئەچێ دزی ئەکا، نازانم ئەچێ نازانم ئەچێ ڕیبا وەرەگرێ. خۆ ئەنواع مەعسیە هەیە ئەمڕۆ. ئەچێ بۆ هین چی پێڵە کۆنسێرتی نازانم چی سەیری ئەم شتانە ئەکا. بۆ نمونە هەمووی مەعاسیە. ئەچێ بۆ شوێنێک بۆ نمونە لە زەماوەنێ ئەزانێ سوور ئەزانێ تێکەڵی تیا و حەرامە ڕۆشتنی هەرە ڕۆ. ئەچێ بۆ مەجلیسێکی مۆسیقا نازانم چی ئەمانە هەمووی ئەم بابەتانە کە لە مەنهیاتە بۆی نییە نوێژەکەی کورت کاتەوە، چونکە ئەو شەرع مەجالی کێی داوە نوێژەکەی کورت کاتەوە کە لە مەعسیەتان نەبێ. ئێ ئەوە دووەم، أن تكون مسافته 16 فرسخا، مەسافەکەی باشە 16 فەرسەخ بێ، 80 کیلۆمەتر، 81 تەقریبەنە ئەوە 84 کیلۆمەتر، ئەوانە ئەو قسانە لە مەزهەبی خۆمانە کراوە، مهم ئەوەندە بێ مەسافەکەی. بەخوا ئەم جادە تازە خەریکە ئەوە یەکە نایهێڵێ بۆتە 60 و شتێ بۆتە 60 و شتێ ئێستا بۆ سلێمانی کیلۆمەترێک خەریکە لە هین دەرەچێ لە مەسافەی قەسە دەرەچێ ئاخر کە کورت بێ جەمع ئەکرێ کە درێژ بێ قەسڕ ئەکرێ. ئاخر عەرزەکەم لە هینا ناڵم لو ئەم جادە تازە کراوە پێشتر هەبوو تا تقریبا لەو لای عەربەت ئیتر ئەبوو 80 ئەوانە بەس ئێستا نابێ ئێستا نابێ بم جادە تازە زۆر کورد بۆتەوە. وأن يكون مؤديا للصلاة الرباعية. ئینجا ئەبێ ئەم نوێژە نوێژی چواری بێ، نوێژی سێ و دوویی لە مەزهەبی ئێمە بە هیچ شێوازێ قەسری تیا ناکرێ. ڕەئی هەن لەسەر ئەوانە، حەتا لەسەر سێی لەسەر دووی هەیە. ئەوانە بە بیرمە وەختی خۆی گەنج هەر هەمووی نوێژی ئێوارە و نوێژی بەیانیان قەسرە کرد، ئەوەنەیان پێ خۆش بوو، ئەزای شتێکی مهمیان دۆزیوەتەوە. باشە ئێوە هەمووی ئاڕا مەجالاتە. باشە بەس مەزهەبی خۆمان ئیلا ئەبێ چواری بێ. ئینجا وأن ينوي القصر مع الإحرام. ئەبێ ئەم نیەتی قەسرە لە ئەوەڵی نوێژەکەوە هەیبێ، لە ئەوەڵی نوێژەکە وەڵا ئەمە نوێژی مەسەلەن چوار ڕکاتی نیوەڕۆ ئەکەم لە نیوە کورە بەخوا تاقەتم هەیە بیکەم بە دوو، ناکرێ. قەسرەکە نیەتەکەی لە کوێ؟ لە ئەوەڵەوە دەست پێ ئەکا، لە ئەوەڵەوە دڵی بزانێ دووی ئەکەن قەسر ئەکا. ئەوە گرنگە. خاڵێکی تری زۆر گرنگە، ألا يأتم بمقيم. ئەو کەسەی کە قەسڕ ئەکا نابێ پەیوەندی بکا بە ئیمامێکەوە کە ئیمامەکە با بڵێین نوێژ تەواو ئەکا، ئەگەر لەگەڵ ئەما کردی واجبە لەسەری تەواوی کە. ناتوانێ مەسەن بڵێ وەڵا دوو ڕکاتی لەگەڵا ئەکەم و لا ئەدەم و سەلام ئەدەم و خۆم ئیتر نە. ئەم مەرجە مەرجێکی دەقیقە. ئەم کەسەی کە قەسڕ ئەکا نابێت لە پشتی کەسێکەوە نوێژ کا کە با بڵێن موئتەمە. جارێکیان بەبیرمە کۆمەڵێ ساحب تەکسی هاتبوون، ناتوانێت نیەتی مفارقە بێن، لەما ناتوانێت نیەتی، بۆیە تەئکیدە ناتوانێت نیەتی مفارقە بێنێ. واضحە چۆنە؟ ئەبێ ئیلا لەگەڵ ئەو ئیمامە وەلەو تەشەهودی ئەخیر فریا کەوت لەگەڵ ئیمامێکە کە ئیمامەکە مەسەلەن تەواو نوێژی چواری ئەکرد، واجبە لەسەر ئەویش چوار بکە. ئەو لە مەزهەبی خۆمانە بڕاوەتەوە. ئەبێ تەواوێکی ئەبێ تەواوێکی ئەبێ تەواوێکی لەگەڵە واجبە لەسەر قەسرەکە نامێ ئەبێ تەواوێکی لەگەڵ خۆی لە قەسرەوە بۆ ئیتیمام ئاسانە تەواوێکی دوو کێشە نییە لە ئیتیمامەوە بۆ قەسر ناکرێ وازحە تۆ بڵێ وەڵا نیەتی تەواو ئەیکەم دوای بیکەی بە قەسر نابێ لە ئەڵڵاهو ئەکبەر تەحەڕوم لەوێ نیەتەکە واجبە بەس ئەگەر نیەتی هێنا بە قەسر هەر خۆشت نەکەوە هەر خۆت حەزت کرد تەواوی کەی تەواوی کەی کێشەی نیە ئیشکال نیە. تۆ جومعەکەی دوو ڕکاتەکە هیچ کێشە نیە. نە کێشەی نیە. نە هیچ کێشەی نییە لە جمعە چونکە جمعە کات هیچ مشکلێکی نیە. هەر خۆی بۆ بکات، هیچ کێشەیەکی ئیشکالێک دروست عەسر ئەتوانێ بێنێ بە دوو، هیچ کێشەی نییە. ئەوە لە مەزهەبی خۆمانە هیچ ئیشکالی نییە، جەمعی ناو جومعە کێشەی نییە، جەمع و قەسری ناو جومعە کێشەی نییە، تەنها قەولێکی مەزهەبی ئیمامی ئەحمەدە، ئەگەرنا جمهور لەسەرەوەی دروستە و ئیشکالێکی نییە. قەولەکەش لاوازە، هیچ ئەدیلەیەکی نییە، تەنها ئەوە نەبێ ئەڵێ نوێژی جومعە جیاوازە لە نوێژەکانی تر، مەسەلەی قەسر حەقی نییە بەسەر جیاوازی نوێژەکانەوە، ڕوخسەتێکە بۆ نوێژە ڕوباعیەکان دراوە. ئا دروستە نا ئا عەرزەکەم دروستە قەسر و جەمع ئەهێنیتە بلای و هیچ ئیشکالێکی نییە لە مەزهەبی خۆمانە هیچ کێشەیەکی نییە ئەم جمهوری شەر ئاوهای ئێ. ئا کێشەی نییە کێشەی نییە ئەو کێشەی نییە بەس مسافر ئیقتداکا بە کەسی مقیمەوە کێشەی هەیە. ويجوز للمسافر أن يجمع بين الظهر والعصر في وقت أيهما شاء. مسافر ئەتوانێت جەمع کا لەگەڵ ئەوە قەسری بۆ هەیە جەمعیشی بۆ هەیە ڕوخسەتی دووهەمە ئەوە بینی نوێژی نیوەڕۆ عەسر جەمع کا في وقت أيهما شاء تقديم کا یا تأخير کا هەر دروستە والمغرب والعشاء في وقت أيهما شاء مغرب و عشاء عينا لە هەر کامێکیانە بیکە هەر دروستە. یەک تێبینی هەیە لەسەر تەرتیبی نوێژەکان لە مەزهەبی خۆمانە لە جەمعی تەقدیمە واجبە متەوالی بن بە دوای یەکە یەکسەر بێن واجبە تەرتیبی شێ جەمعی تەقدیمە لە تەخیرە هیچ کامیان واجب نی ئەتوانی بۆ نمونە نوێژت تەخیر کردووە ئێوارە ئەەکەی بڕێکی پێچێن جا عیشاکە متوالی واجب نییە ئەولا وایە بەڵام واجب نییە بۆ نمونە تەخیری کردو ئەتوانێ عیشا یەکەم جار بکەی دوای ئێوارە بکەی کێشەی نییە لە تەخیرە بەس لە تەقدیمە ئەبێت تەرتیبیش و موالاتیش واجبە هەردووکی ئەو بە تەفسیل لە کتێبەکانی ترا یەنەوە سەری مهم لە جەمعە لە نوێژی نیوەڕۆ عەسرە لە وەختی هەر کامێکیانە بیکە هەر دروستە تۆ مسافری حتا سەفەرەکەش ئەگەر کورتیش بێ هەر دروستە چونکە ئەوە ڕەبتی نییە بە سەفەری درێژەوە لە مەزهەبی خۆمانە دوو قەولە ئیمام ماوەردی لە حاویە باسی کردو ئەتوانی لە سەفەری کورتە ئەتوانی جەمعەکەی ئەتوانی جەمعیش نەکەی هەندێ هەندێ فەرمویانە دروستە هەندێ فەرمویان دروست نیە لە مەزهەبی خۆمانە ويجوز للحاضر في المطر أن يجمع بينهما في وقت الأولى منهما ئەم قسە زۆر گرنگ بەڵام لە مەسەلەی بارانە لە کاتی یەکەما تۆ بۆت هەیە جەمعەکەی نەک بڵێ وەڵا بارانە ئەم نوێژە ئەخەم بەلای نوێژەکەی دواتر نابێت نوێژی دواتر ئەهێنیتە پەنای ئەو یان جەمع تەقدیم تیا دروستە جەمع تەخیر تیا دروست نیە لە مەسەلەی باران ئەوە تەواو فەصل. ئەگەر جەماعەت هەبوو با عیشاکە بکات چونکە لە تەخیرە لە مەزهەبی خۆمانە تەرتیب ئەخر لە تەخیرە قەی ناکە لە تەقدیمە قەیەکە لە تەقدیمە ئیلا ئەبێ یەکەم جار بە تەسلسل بڕۆ ئەمەز لە تەخیرە قەی لە مەزهەبی باشە فصل وشرائط وجوب الجمعة سبعة أشياء بەچی جومعە لەسەرم واجب ئەبێ؟ بە حەوت شت ئیسلام و بلوغ و عەقڵ حەدی تەکلیفەکە حڕیەت عەبد جاریە مەسەلەن عەبد با بڵێن ئەو ئافرەتە لەسەریان نیە عەبد خطبەی لەسەر نییە جومعەی لەسەر نییە والذکوریە ئافرەت لەسەری نییە صحە نەخۆش لەسەری نییە استیطان خەڵکی شوێنەکە وەتەن خەڵکی ئەو شوێنە لەسەرێتی ئەوی تر لەسەری نییە مسافرێکە ئەوانە لەسەری نییە وشرائط فعلها ثلاثة أشياء ئەی چۆن بیکەین نوێژی جومعە سێ شت یەکەم أن يكون البلد مصرا أو قرية ئەوەی کە لەو دەشتانە خەڵک ئەچێ بۆ سەیران ئەیکا ئەمە نابێ ئەبێ شوێنەکە یا میسر بێ یا لادێیەک بێ مەسەلەن نوێژی جومعەی تیا بکرێ أن يكون العدد أربعين من أهل الجمعة ئەبێ 40 کەس لە ئەهلی جومعە نەک مناڵ و شێت و مەسەلەن مسافر و نە ئەهلی جومعە کە لەسەریان واجبە حەوت شەرتەکەیان تیایە ئەبێ 40 کەس بێ. وأن يكون الوقت باقيا ئەبێ کاتی نوێژەکەش باقی بێ کاتی نیوەڕۆ، فإن خرج الوقت أو عدمت الشروط صلي ظهرا ئەگەر وەختەکە لەدەست دەرچوو وەختی جومعەکە یان شەرتەکان یەکیان نەهاتە دی ئەو کاتە نوێژی نیوەڕۆ ئەکەن و هین ناکرێ جومعە ناکرێ. ناکاتە ناکاتە استیطان ناکاتە قەریە. خۆی لە مەزهەبی خۆمانە سەفەری جومعە کە جومعەت لەسەر لا بە پێش نوێژی بەیانی فەجر کەوت تەواو. وازح نوێژی بەیانی بوو ئەگەر چی بۆ سەفەرەکە تا ئەو لەسەر ئەوەی وازح. نا نا خەر نییە ئەوە ناکاتە ئەوە نا یعنی لێرە لەسەری واجبە چێ لێ جمعە هەیە ئەیکا کێشەی نییە قەی ناکە ئەبێ بیکە لە هەر شوێنە بێ کێشەی نییە. وازحە بەس نەک کەوتەی ئێوە چون کەوتەی خۆ کەسی تیا نییە جمعە هەڵناگرێ ئە کتوپڕ جمعەیەکی تیا کرا جمعەکە لە مەزهەبی خۆمانە قبوڵ نییە ئەبێ لە نوێژی نیوەڕۆ بکەن. ئەوە لە مەزهەبی خۆمانە لە هەر ئینەکە ئەگەر ئەو تەبەڕوکەن جمعە ئەکرێ هەر شەرت شەرتە لەم شەرتانە مەسەلەن بۆ نموونە تەعەدودی جمعە زۆرە خۆی بە یەک جمعە هەبێ لە شارە ئێستا بە مەزهەبی خۆمان بێ هەموومان نوێژی نیوەڕۆ بکەینەوە جمعە ئەو قاعدەکەی دواتر لە کتێبەکانی تر لە منهاجە بە تەفسیلەوە باسەکە ئەچینەوە سەر. وفرائضها ثلاثة فەرزەکانی جومعە سێ شتە، دوو خوتبەیە، یقوم فیهما ویجلس بینهما خەتیب لە دوو خوتبەکە بە پێوەیە لە نێوانەکەشیانا دائەنیشێ. وأن تصلى ركعتين في جماعة باشە کەوابوو سێ شتە فەرزەکان، خوتبەی یەکەم، خوتبەی دووەم، دوو ڕکات نوێژەکە لە جەماعەیە و تەواو. وازحە ئەمە ئەمە کاتە نوێژی جومعە جەماعەتەکەی واجبە، نوێژی جومعە جەماعەتەکەی واجبە لە فەرزەکانە. وهیئاتها، هەیئەتەکانی چوار شتە، غوسلە، خۆی ئەشوا، تنظیف الجسد، خۆ پاککردنەوەیە، لبس ولبس الثياب البيض، جلی سپی لەبەر کا، وأخذ الظفر، نۆکی بکا، والطیب، باشە خۆی بۆن خۆش کا. ويستحب الإنصات في وقت الجمعة، ئەوە هەیئەتەکانە. ئینجا هەندێ مستحبات هەیە، یەکێک لە مستحباتەکان يستحب الإنصات في وقت الخطبة، لە کاتی خوتبەکەیا خەڵکە بێدەنگ بێ قسە نەکا، ومن دخل والامام یخطب کەسێ هات و ئیمام خوتبەی ئەدا چووە ناو مزگەوتەوە، صلی رکعتین خفیفتین دوو ڕکاتی سوننەتی سەریع ئەکات و دائەنیشێ، ثم یجلس. ئەوە نوێژی جومعەشمان تەواو. ئیتر ئەرکانەکانی خوتبە و چی ئەوان تەفسیل لە کتێبەکانی ترا هەیە دواتر دەچینە سەری. فصل وصلاة العیدین سنة مؤکدة نوێژی دوو جەژنەکە سوننەتێکی زۆر مؤکدە و تەئکیدی لێ کراوەتەوە. وهي ركعتان دوو ڕکعاتە يكبر في الأولى سبعا سوى تكبيرة الإحرام. ئەمە زۆر گرنگە لە نوێژ جەژنەکانە زۆر کات ئەم هەڵە ڕوو ئەدا. تۆ لە ڕکات یەکەمە حەوت اللە اکبر ئەکەی بەبێ اللە اکبری ئیحرام و دابەستن، لە دووەمیشا پێنج اللە اکبر بەبێ اللە اکبری قیام. واتە تۆ ئەڵێی اللە اکبر نوێژەکە دائەبەسی، باشە ئەوە اللە اکبر نوێژەکەی جەژنم دابەست، زیکرەکان ناخوێنی. ملاحەزەی ئەوە کەن یەکێ لە کێشەکان ئەوەیە یەکسەر دەست پێ ئەکەن استغفر الله سبحان الله مثلا والحمد لله ولا اله الا الله اکبر الله اکبر، ئەلەو بەینا سوننەت نییە ئەو زیکرە بخوێنی. چونکە بەینی اللە اکبری تەحەڕوم لەگەڵ اللە اکبری جەژن نابێ زیکری تیا بێ، زیکرەکە لە دوای اللە اکبری یەکەمی جەژنەوە دەست پێ ئەکا. واتە ئەڵێ اللە اکبر، باش اللە اکبر، ئینجا سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر الله اکبر. لە مەزهەبی خۆمان ئەو هایە، بەس ئەوە یەکێکە لە غەڵەتەکان، زۆر کات باسی ئەین فائیدەی نییە، هەر ئەچنەوە سەری. وازحە ئێستا ئەوە لاتان چۆنە؟ یانی تۆ اللە اکبر یەکەم تەحەڕوم ئەکەی ئەوە مەحسوب نییە، تۆ لەسەرتە حەوت اللە اکبر کەی لە ڕکاتی یەکەمە، لە بەینی ئەو حەوت اللە اکبرە زیکر ئەکەی سبحان اللە والحمد لله ئەکەی، ئەبێ ملاحەزەی ئەوە بکرێ. دوعای تەوەجه و ئەوانە ئەوە هەندێک فەرموویانە بیخوێنە لە فەرمی مەیخوێنە ئەوانە. تایبەتمەندی هەیە نوێژی عیدین. ويخطب بعدها خطبتين لە دواشەوە دوو خطبە ئەکا، لە خطبە یەکەمان نۆ الله اکبر ئەکا، لە دووەمیشیان حەوتەکە، ئەوش تەفسیلاتی زۆرە لە کتێبەکانی تر ئەچینەوە سەری. ويكبر من غروب الشمس ليلة من ليلة العيد إلى أن يدخل الإمام في الصلاة باشە لە شەوی جەژن حتا ئیمام ئەچێتە ناو نوێژەوە لە ڕەمەزانە ئەم الله ئەکبەرەکە لە کەیەوە ئەیکا؟ لەیلەت العید لە شەوی جەژنەوە دەست پێ ئەکا. وازحە لاتان لە جەژنی ڕەمەزانە لە شەوی جەژنەوە الله ئەکبەر ئەکرێ، یعنی نوێژی ئێوارە ئەکرێ، نوێژی عیشا ئەکرێ، باشە نوێژی بەیانی لە دوای ئەوە ئیتر نامێنێ. إلى أن يدخل الإمام في الصلاة تا هین تا نوێژی جەژنەکە کە ئیمام چووە ناو نوێژی جەژنەکە دوای نوێژی جەژنەکە الله أكبر ناکرێ سوننەت نییە. ئەی لە ئەضحایە ئەفەرمێ خلف الصلوات المفروضات لە دوای نوێژە فەرزەکانەوە من صبح يوم عرفة ئەمە ڕەئی ئەبی شجاع ئاگاتان لێبێت لە بەرەبەیانی ڕۆژی عەرەفەوە نەک لە عەسری ڕۆژی عەرەفەوە ها. من صبح یوم عرفة الی العصر من آخر ایام التشریق، لە بەرەبەیانی عەرەفەوە دەست پێ ئەکەی هەتا ئەخیر ڕۆژی ایام التشریق، چوارەم ڕۆژی جەژن، عەسرەکەی ئینجا اللە اکبر تەواو ئەبێ. تەبعەن ڕەئیەکانی تر ئەفەرمێ چی؟ لە عەسرەوە، لە عەسری عەرەفەوە. ئەبی شوجاع ڕەئیەکی تایبەتی هەیە لە مەزهەبی خۆمان، ئەڵێ لە بەرەبەیانەکە. نا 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 هیچ اشکال دروست ناکە. نا نا خۆ اللە اکبر ڕەبتی بە جەژنەکەوە نییە، سوننەتێکە لە دوای نوێژەکان. لە کوێ سوننەتەکە دەست پێ ئەکا؟ ئەبی شوجاع ڕەئی ئاوهایەکە لە بەرەبەیانی ڕۆژی عەرەفەوە دەست پێ ئەکا، چونکە ڕۆژی عەرەفە خصوصیەت و تایبەتمەندی زۆری هەیە. سێ ڕۆژی دوای جەژن یانی چوارەم ڕۆژەکە، چوارەم ڕۆژی ئەخیر، چوارەم ڕۆژ ئەخیر عەسر، ئیتر ئەوە سێ ئێوارە نیەتی. فصل، وصلاة الکسوف سنة مؤکدە، خۆرگیران و مانگگیران سوننەتێکی زۆر موئەکەد و گەورەیە، فان فاتت لم تقض، یەکێکە لەو نوێژانەی چونکە مەوقوتە بە کات، کە ڕۆژ لە دەسێ ئیتر تەواو قەزا ناکرێتەوە. لە کسوفی شەمس و لە خسوفی قەمەرە هەردووکیان دوو ڕکعات نوێژەکرێ، فی کل رکعة قیامان، لە هەموو ڕکعەتێکا دوو قیام هەیە، قیرائەتی زۆریان تیا ئەکا، کەسێکە قورئان ئەخوێنێ ئەچێتە ڕکوع هەڵەسێتەوە هەم دەسەگرێتەوە قورئان ئەخوێنێ هەم ئەچێتەوە ڕکوع، بەڵام لە هەردووکیانە یطیل القراءة فیها ورکوعان یطیل التسبیح فیهما، دوو جاری ڕکوع ئەبا بەڵام زۆر تەسبیحی زۆر ئەخوێنێ، دوونە سجودی بە سجودەکانی نابێت درێژ بێ. وازحە؟ یەعنی تۆ دوو شتت درێژە لەناو نوێژی خۆرگیران و مانگگیران، قیرائەتەکە زۆر درێژە لەگەڵ ڕکوعەکە زۆر درێژە، سوجدەکان ئاسایی وەکو نوێژەکانی تر ئەوەیە سێ جار سبحان ربی الاعلی ئەڵێیت و تەواو. ویخطب بعدها خطبتین، لە دوای نوێژی کسوف و خۆرگیران و مانگگیرانەوە دوو خوتبە ئەدا، لە کاتی نوێژەکەشا کە نوێژەکە لە خۆرگیرانە بە دەنگی نزم قورئان ئەخوێنرێ. ئەمە یەکێ لە ئیشکالەکان عەینەن کە خۆرەگیرێ دەنگ بەرز ئەکەن لە قورئان خوێندن. نابێن ئیمامەتەکە کە بۆ خۆت قورئان ئەخوێنن ئەوانیش بۆ خۆیان قورئان ئەخوێنن. لە قەمەڕا لە مانگگیرانە چونکە کەوێتە شەوەوە دەنگ بەرزەکەیت قورئانەکە بە دەنگی بەرز ئەخوێن. ويجهر في خسوف القمر. صلاة الاستسقاء، وصلاة الاستسقاء استسقاء مسنونة، نوێژە بارانە سنەتە. فيأمرهم الإمام، بۆیە زۆر کات ئەڵێن کورە ئەم نوێژە بارانەی ئەمڕۆمان زۆر تەواو نییە، ئەبێ ئیمامی ئەو مەنتیقەیە گەورەی ئەو مەنتیقەیە ئەمر کا بە خەڵکی کورە خەڵکیان تەوبەکەن سەدەقەکەن واز بێن لە زوڵمەکان، کێ قسەی نییە پێکەوە ئەدەی ئاشتیان کەونەوە، مصالحة الأعداء هەموویان ڕێکخەرەوە. ئینجا وصيام ثلاثة أيام، سێ ڕۆژ ئەم خەڵکە هەمووی بە ڕۆژوو ئەبێ، ثم يخرج بهم في اليوم الرابع في ثياب بذلة ها یا بذلة، لە جلێکی شڕۆڵەیە لە ڕۆژی چوارەمە ئەچنە دەرەوە، واستكانة بە سەرکزی، وتضرع ملکەچی ها. طبعا تضرع لە هینەوە هاتووە، ضرع یعنی گوان، ضرع یعنی گوان. ئەڵێ ئەم بەچەیە لە کاتێکا دەم ئەمە بۆ ئەم گوانە چەند خۆی بە زەلیل ئەزانێ بۆ ئەم دایکە، ئەبێ ئاوا زیلەت بنوێنی لە حزوری خوارد. تضرع لەوە هاتووە، لە ضرعەوە هاتووە لە ئەسڵە. ويصلي بهم ركعتين كصلاة العيدين، هەر وەکو نوێژی جەژن بکەی دوو ڕکات نوێژ ئەکرێ، دوو خوتبە لە دوایەوە ئەدرێ، لە دوای ئەمە عەباکەی هەڵ ئەگێڕێتەوە، ئینجا ويكثر من الدعاء والاستغفار، ئیمامەکە خەتیبەکە تەبانینەکەی هەڵ ئەگێڕێتەوە، ئینجا زۆر دوعا ئەکا، زۆر داوای لێ خۆشبوون ئەکا. ويدعو بدعاء رسول الله صلى الله تعالى عليه وسلم، دعای خۆشەویست ئەکا، اللهم اجعلها سقيا رحمة ولا تجعلها سقيا عذاب. خوایە بارانێکی بە ڕەحممان بۆ بنێرە، بارانی عەزابمان بۆ مەنێرە. ولا محق وبلاء، خوایە بارانێکمان بۆ مەنێرە کە هەرچی شتە مەحقی کا بیشواتەوە، بەڵا و مصیبەت بێ. ولا هدم ولا غرق، شت بڕوخێنێ غەرقمان کا. اللهم على الضراب والآکام، ضراب بە گردۆڵکەی بچووک ئەوترێ، بەسەر گردۆڵکەی بچووک و بەسەر گردۆڵکەی گەورە و ها بەسەر هەموویا ببارێنە یا ڕەبی. ومنابت الشجر وبطون الأودية، منابت الشجر زۆر گەورەیە دوعا کردن بۆی. طبعا ئێستا دیراسات باسی ئەوە ئەکەن هەموو ئاوی ژێر زەوی بەهۆی ڕەگی دارەکانەوە ئەوە ئەچێتە خوارەوە. بە تایبەتی مەنتیقی خۆمان ئەفەرموون هەر ساڵێک کە باران زۆر بێ لە هەر شوێنێکە داری بەڕوو، چونکە ئەڵێن پاشای دارەکان ئەو دارەیە کە ئاو ئەباتە خوارەوە، ئەفەرموون لە کوێ هەبێ کانیاو زۆرە لەو مەنتیقە. ئیتر شوێنی تەقینی کانیاو ئەوانە بۆیە مەنابیتی وشەی مەنابیت زۆر گەورەی خۆیان بەسەر مەنابیتی شەجەراوی بانە بطونی ئەو دیە پڕکە. ئەگەر ئەوە تەبان بارانەکە زۆر بۆ اللهم حوالينا ولا علينا باشە بە دەوروبەرمانە بەسەر خودی خۆمانە مەیبارێنە اللهم اسقنا غيثا مغيثا هنيئا مريئا مريعا سحا عاما غدقا طبقا مجلل. ئەوەنەوە لە خوارەوە یەکە کەلیماتەکان لێک داوەتەوە متقاربن کەلیماتەکان لە یەکە. هەر یەکێک لەوانە مەسەلەن نەرم بێ پڕ خەیر و بەرەکەت بێ گشتی بێ مەسەلەن ها پڕباران بێ بە دوای یەکا بێ دەنگ گەورە بێ وەلحاڵ ئەوە هەموو دوایی خۆتان سەیری کەن دائما إلى يوم الدين. خوایگیان ئەم بێبارانیمان بەسەرا مەهێنە تا ڕۆژی قیامەت ئومەتی پێغەمبەر صلی الله علیه وسلم هەر لەناو ڕەحمەتی بارانە بژێنە. اللهم اسقنا الغيث ولا تجعلنا من القانطين. ئەوە زۆر ئەبێ ئاگامان بێ قانت بە معنای عابد دێ بە تێ قانط بە تێ بە معنای مەئیوس دێ. خوای گیان باران بۆ ببانە لە مەئیوسەکانمان مەگێڕە. جاری وایە گوێم لێیە خەتیب و ئەوانە ئەڵێن ولا تجعلنا من القانتین. قانتین یعنی عابدین غەڵەتە قانطین بە تێ. اللهم إن بالعباد والبلاد من الجهد والجوع والضنك ما لا نشكو إلا إليك. خوایە و عیبادەکانی تۆ و بیلادی تۆ خوایە زەحمەتی و برسێتی و تونیەتی و زۆری بۆ هاتووە ناتوانین هاوارکەن ئیلا بۆ لای تۆ نەبێت. اللهم أنبت لنا الزرع زرعاتمان بۆ ئەو بکە وأدر لنا الضرع. ضرع وتمان گوان یعنی پڕشیریان کە دڕ بە معنای چییە؟ بە معنای شیر دێ. پڕشیریان کە گوانەکان بۆمان. اللهم أنزل علينا من بركات السماء وأنبت لنا من بركات الأرض. بەرەکاتی ئاسمان بەسەرماندا بەرەکاتی زەویمان بۆ بخەرە دەرەوە. واکشف عنا من البلاء ما لا يكشفه غيرك. هەرچی بەڵای بەسەرمان لای بەرەکە غەیری تۆ دەسەڵاتی نییە. اللهم إنا نستغفرك وای داوای لێبوردن لێ ئەکەین. إنك كنت غفارا تۆ لێبوردەی. فأرسل السماء علينا مدرارا پەیتا پەیتا بەسەرمانە ببارێنە. ئەگەر بارانەکە باری إذا سال لافاو هەڵسا باران باری خۆی سالە بمعنای سەیلان الماء دێت. سەیل بە معنای لافاو دێ لە ئەسڵا. کانما جۆگەلە هەسان ئاوە باران زۆر باری سنت وەها ئینسان خۆی بۆ بارانە بشوە. ويسبح للرعد والبرق لە کاتی هەورە بروسکە و هەورە تریشقەیە لەو کاتە تەسبیحاتەکە ئەوەش ئەو. دوای ئەو سەڵاتی چیمانەی خەوفمان هەیە. سەڵاتی خەوفەکە کە عەرزم کردن سێ جۆری هەیە. یەکێکیان أن يكون العدو في غير جهة القبلة لە جهتی قبلەوە نییە لە پشتەوەیە. ئیمام ئەیان کاتە دوو فرقە دوو ڕیز دوو جەماعەت. فرقة تقف في وجه العدو فرقەیەک ئەوە بەرامبەر دژمن وەستاوە و لە شوێنی خۆیانە حرەساتی خۆیان ئەگرن. فرقەیەک لە پشتی ئەوانەوە لە پشتی ئیمامەکەوە ئەوەستون دەستەکەن بە نوێژکردن نوێژی خۆیان جێبەجێ ئەکەن. باشە یەن چی ئەکەن؟ یەک ڕکعات نوێژەکەن لەگەڵ ئیمامە. کە ئیمام هەڵسایە بۆ ڕکعاتی دووەم ئەوان نیەتی مفارقە ئەهێنن خۆیان ڕکاتەکەی خۆیان تا چکە دوو ڕکاتێکن قەسرەکەن ڕکاتەکەی خۆیان جێبەجێکەن و ئەچن بۆ لای ئەو جەماعەتەی کە وەستاون. ئەو جەماعەتەی کە ئێشک ئەگرن و لێ وەستاون ئەوان نیەن ئیمامەکەش ڕکاتەکە درێژەکاتەوە تا ئەوان نیەن فریا ئەکەون یان ڕکاتی دووەم لەگەڵ ئەمە ئەکەن. اینجا سەلام ئەدات و ئیمام پێیان واضحە چۆنە لە غەیری جهتی قیبلەیە. مەسەلەن ئەوە سەفی کافر و مسلمان بە سەفەکە وا وەستاوە کافر مەسەلەن لە ڕووی قیبلەوە نییە لە غەیر ڕووی قیبلەوە. باشە وەجبەیەکیان نوێژەکەن لەگەڵ ئیمامە وەجبەی دووەمیان ئەوە واضحە ئەوە ئەوە یەک. ئەم جارە کافر لە جهتی قیبلەوەیە یەن ئەمانە چی ئەکەن؟ ئەمانە یەن بە دوو سەف ئەوەستن بە پشتی ئیمامەوە. سەفی یەکەمیان یە چی ئەکا؟ نوێژ لەگەڵ ئیمامە ئەکا. سەفی یەکەم نوێژ لەگەڵ ئیمامە ئەکا لە ڕکاتی یەکەمە بەس ئەمانە دووەم ڕاستە نوێژیان هەموو پێکەوە دابەستووە هەر چاویان لە دوژمنە نەوەکو لەو کاتە هێرشکە. ئەمان ناچنە ڕکوع و سجود ئەوان لەگەڵ ئیمامە ئەچنە ڕکوع و سجود کە هەڵسانەوە ئەمان بپەل ئەچنە ڕکوع و سجود لە ڕکاتی دووەم عەکسە بێت ئەمانەی دواوە لەگەڵ ئیمامە ئەچنە ڕکوع و سجود بۆی هەردووکیان فەزیلەتی ئەمیان ڕکاتی ئەویان ڕکاتی بەرکە. واضحە لاتان ئەوە دوای بە تەفسیل لە کەسێری کەن ئەفەرمێ چی؟ سەلامەکە بەڵێ سەلامەکە ئەوەی کە ڕووی بە قیبلە بێ هەمووی لەگەڵ ئێمە بەس ئەوەی ڕووی بە قیبلە نەبێت نا بەجێ نا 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 ئەوانەی کە ڕوویان لە قیبلەیە هەمویان پێکەوە لەگەڵ ئیمامە جواب ئەدەن سەلام ئەدەنەوە بەس ئەوەی کە پشتی لە قیبلە یەک وەجبەیان بەرەکەوێ. ئەفەرمێ أحدهما أن يكون العدو مثلا في غير جهة القبلة فيفرقهم الإمام فرقتين يا كاتدو فرقة فرقة تقف في وجه العدو أو ئێشک ئەگرن وفرقة خلفه لە دوای خۆیەوە فيصلي بالفرقة التي خلفه ئەوەی کە لەگەڵ ئیمامەکایە باشە ڕکعاتێ ركعة یەک رکاتیان پێکا ثم تتم لنفسها خۆی تەواوی ئەکا وتمضي إلى وجه العدو ئەچێ بۆ بەرامبەر دوژمن وتأتي الطائفة الأخرى فيصلي بها ركعة بۆوانیش ڕکعاتێ ئەکا وتتم لنفسها اینجا تەواوی ئەکەن ئەوان خۆیان تەواوی ئەکەن ويسلم بها سلام ئەدەنەوە واتە ڕکاتێ بەمانەکە ڕکاتێ بەوانەکە. والثاني أن يكون في جهة القبلة فيصفهم ئەیان کا بە صف تو صف ويحرم بهم هەموویان الله أكبر تحرم پێکەوە دابەستن چاویشیان لە دوژمنە. فإذا سجد سجد معه أحد الصفين یەکێک لە صەفەکان سوجدە لەگەڵ ئەوە ئەبا ووقف الصف الآخر ها يحرسهم چاودێری ئەکا. وإذا رفع سجدوا ولحقوا پێی ئەگەنەوە بەڵام ڕکاتی دووەم شتەکە عەکس ئەبێتەوە ڕکا لە کتێبەکانی ترا باس کراوە کە صەفی دووەم ئەچێ سوجدە بۆ ئەوەی فەزیلەتی جەماعەتەکەیان بەرکەوێ. والثالث أن يكون في شدة الخوف سێهەم جۆر شدەتی خەوفە والتحام الحرب تێکەڵ بوون پەلامار یەکەدەن فيصلي كيف أمكنه چۆن پێی کرا نوێژەکە ئەکا راكبا راجلا ماشيا مستقبل القبلة غير مستقبل چۆن ئەلەم کاتەشا ئەگەر ئیمام بۆ خۆی نوێژیان بۆ بکا زۆر زۆر باش بەتایبەتی ئێستا وەسائل هەیە الله اکبر هەموو الله تحرمان بسم الله الرحمن الحمد لله رب الرحمن الرحیم الله اکبر ئەچێتە ڕکوع ئیتر ئەوان خەریکی شەڕی خۆیان و نوێژی خۆشیان لەگەڵ ئیمامەکە ئەکەن هەم هەڵە ناکەن هەم ئاگایان لێ لەگەڵ ئیمامەکە جێبەجێ ئەکەن هەم ئەجری جەماعەتیشیان بۆ نووسرێ ئەکرێ ئەو هەش. فەسڵێک لێرە ئەهێنێ يحرم على الرجال لبس الحرير ئاوریشم حرامە لەبەر کەن والتختم بالذهب خاتەم بکەنە دەستیان لە ئاڵتون حرامە ئەمە بۆ ئافرەتان حەڵاڵە بۆ پیاوان حرامە. قليل الذهب وكثيره في التحريم سواء کەمێ یا زۆرێ ئەوە بکەن هەر حرامە. لە مەسەلەی ئاڵتونە پیاوان مەسەلەن تۆزێک یان تەنها سوچێکی مسیلەکەی کردوتە ئاڵتون هەر حەرام فەرقی نیە. وإذا كان بعض الثوب إبريسما بڕێ لە جلەکەی جلە هەمووی نا بڕێکی ئاوریشمە وبعضه قطنا أو كتانا بەشەکەی تری باشە قطن و کەتانە جاز لبسه دروستە لەبەری کە ما لم يكن الإبريسم غالبا مادام ئاوریشمەکە زۆرتر نەبێ قەیناکە. دروست ئا جلەکە لەگەڵ ئەڵقەکە فەرقی جلەکە قەینا مەجالی بۆ دراوە بەس ئەوی تر مەجالی بۆ نەدراوە. ئەچینە سەر نوێژی مردوو. نوێژی مردووە ئەفەرمێ ويلزم في الميت أربعة أشياء لە مردووە چوار شت واجبە لەسەر ئێمە بۆی بکەین. ئەبێ بیشوێن ئەبێ کفنی کەین ئەبێ نوێژی لەسەر کەین ئەبێ دفنی کەین. مردووی ئیماندار ئەم چوار شتەی بۆ ئەوەیە. باشە غوسلی ئەکەین کفنی ئەکەین نوێژی لەسەر ئەکەین دفنیشی ئەکەن ئەشی شارینەوە. واثنان لا يغسلان ولا يصلى عليهما دوان ناشوەرێن نوێژیان لەسەر ناکرێت. الشهيد في معركة المشركين ئەو شەهیدەی لە ناو مەعرەکەیە ئەکوژرێ ناو خودی ساحەی شەڕەکە. ئەگەر لە ساحەی شەڕەکە نەبوو ئەگەر لێ وەزان نەڕژێ. ئەگەر لە ناو خودی شەڕەکە نەبوو بە برینداری مەسەلەن هاتەوە دەرەوە تەواو ئەبێ نوێژی لەسەر کرد. وازحە لە ناو خودی مەعرەکە شەهید بوو ئەو کات. بۆیە سەرەکە ئیمام عومەر خۆ شەهیدە. چی نوێژی لەسەر کرێ و ئەشۆرێ و کفنەکرێ و وازحە چۆنە ئیمامی عوسمان مەسەلەن وەنا هەموویان شەهید بەس 40 ڕۆژ تا 40 ڕۆژ تێنەگەشت. لە مەزهەبی خۆمان نا لە خودی مەعرەکە چووە دەرەوە تەواو هیچ مەجالی تیا نامێنێت. ناکە ئەوە هەمووی لە بابی سونەن و ئەوانە و تەتیب و ئەوانە بەس لە مەزهەبی خۆمانە لە خودی مەعرەکە هەر کەس شەهید بوو لەسەری ناکرێت. زۆرێکن لە ئەصحاب مەسەلەن کە بریندارن و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نوێژیان لەسەر ئەکا و مەسەلەن ئەشۆرێن و ئەوانە و کفن ئەکرێنەوە ئەوانە بەس ئەوەی لە مەعرەکەکایە هەم یعنی پێویستی بە ئەوە نییە بە شۆردن نییە هەمیش پێویستی بەوە نییە کە. ئەوە بکرێ حتا لە جلەکانی خۆیان تۆ مەسەلەن ئەی نێژی ئەگەر شوێنێکی دەرکەوت ئینجا جلی تر ئەهێنی. وازحە لە کفنەکە ملاحەزەی ئەوە بکەن جلەکانی خۆی ئەی نێژی ئەگەر شتێکی زیادەی پێویست بوو مەسەلەن شوێنێکی دەرکەوت ئەوانە پێدا ئەپۆشی. نا ئیشکالی نیە بەس ئەولا وەهای لەسەریان ناکرێ ئەو دووان باشە یەکەم شەهید کە لە مەعرەکەیەتی چیە لە مەعرەکەی مشریکی نەتەوە دووەم السقط الذي ها السقط الذي لم يستهل صارخا ئەو مناڵەی پێش لە دایک بوون مردووە سەرخەی لە دایک بوونی نییە هیچ هاوار و دەنگ و جوڵە و حەڕەکەیەکی نەبوو هات بە مردووی لە دایک بوو نوێژ لەسەر ناکرێت. هەرچەندە لە مەزای خۆمانە قەولی تر هەیە ئەڵێ سوڕەتی ئینسانی هەبێ وا باشە بکرێ بەس ئەسڵ ئاوهایە کە نوێژی نابێ لەم يستهل صارخا. ئەم دینە ئێمە زۆر عەزیمە. سەوەی من باسی ئەوە کەین نوێژ نوێژی لێگەڕێ نوێژ. ئیمامی نەوەوی لە ڕەوضەکە باسی چی ئەکا؟ فەرمێ ئەگەر کەسێکی ذمی لە ناو دەوڵەتی موسڵمان نەمرد ئەڵێ موسڵمانان تەتیبەن بۆ نفوسی نەکەن بۆ نفوسی زیندووەکانیان با بیشۆن با کفنی کەن با بینێژن بەس نوێژی لەسەر ناکرێت. یعنی ئەوەندەی احترامی غیرە دین گیراوە لەناو دەوڵەتی موسڵمان. یعنی ئەوەندەی بە ئەوە ئەیکە لە شتە سەیرەکان کە زۆر بە تەفسیل لە ڕەوضەیە ئیمام باسی کرد. ويغسل الميت وترا سنة وهاي مردوبة وتر بشوري ويكون في أول غسله سدر لأول بوني سدر لآخر كشو كافور بكار بين لإنك لە بۆنی خۆشەکە کە بەکاری ئەهێنێ بۆ مردووەکە ئەیکاتە ناو ئاوەکەوە بۆی. ویکفن فی ثلاثة اثواب بیض لە سێ بەرگی پۆشاکی سپیە لەیس فیها قمیص ولا عمامة نە قمیص و نە عمامەی نییە سێ پۆشاکی سپی دائەنێی یعنی ئەو سێ پۆشاکە ڕەبتی بەوە نییە ئەگەر قمیص و عمامەشە بۆ کرێ کاتە پێنج. و بۆی ئەوە فەرمێ مەبەستی ئەوە نییە مەسەلەن قەمیص و عمامە بۆ مەکە نا سێ کفنی ڕاستە ڕێکەخەی ئینجا ئەگەر شتەکانی تریشی بۆ کرد واتە ئەم سێ ڕەبتی بەو شتانەی ترەوە نییە ئەوانیشی بۆ بکەی هەرەبێت بۆنی خۆشن ئەوە لە ئەوراقی ئەشجار و دروست. کتێبێکی ئیمامی سیوطیم بینی باسی بۆنەکە بۆن یەک فەصلی گەورەی کردەوە چ بۆنێ بکڕە چی مەکڕە چی بۆ چ نەخۆشی باش ئەوەندە سەیرە باسی ئەوە ئەکا باسی بازرگانی ئەکا لە کوفە کوفە و بەسڕە و عێراقا بازرگانی بۆن باسەکە لەویا یەک فەصل باسەکە بەس باسی بۆن ئیتر ئەنواعی کافور چەند نەوعی هەیە نازانم سەندەل چەند نەوعی هەیە میسک چەند نەوعی هەیە لە چی دروست ئەکرێ چۆن بەرهەم ئەهێنرێ لە کوێ هی چ وڵاتێ باشە هی چ وڵاتێ خراپە هەمووی باس کرد ئەو عالمە کۆنانە زۆر عەجایب ئێ چۆن نوێژی لەسەر کەین يكبر عليه أربع تكبيرات چوار الله أكبر لەسەری ئەکەین يقرأ الفاتحة بعد الأولى الله أكبر یەکەم ئەکەین سورة فاتحة ئەخوێنین الله أكبر دووەم ئەکەن صلوات بە دیداری پێغەمبەر گیان صلى الله عليه وآله وسلم اللە اکبری سێهەم، ویدعو للمیت بعد الثالثة فیقول اللهم هذا عبدک ابن عبدیک، ئەوە عەبدەکەی تۆیە کوڕی دوو عەبدەکەی تۆیە، خرج من روح الدنیا وسعتها، لەم بە پانی و پۆڕی دنیا و لەم ئەوە چۆتە دەرەوە، ومحبوبه وأحباؤه فيها، خۆشەویستەکانی لەم دنیایان چووە بەرەو کوێ، إلى ظلمة القبر وما هو لاقیه، بۆ ناو تاریکی قەبر و ئەوەی کە پێی ئەگا. کان یشهد ان لا اله الا انت وحدک لا شریک لک، خوای گیان ئەم عەبدە شایەتومانی ئەهێنا کە تۆی تەنها تاک و تەنها خوای پەرستراو و هیچ شەریکێکت نییە، محمد عەبدی تۆیە و ڕەسولی تۆیە، وانت اعلم به منا تۆ باشتر ئەزانی، ئێمە مەزاهیرەکە سەیرەکەین. اللهم انه نزل بک میوانی تۆیە وانت خیر منزول به باشترین میوان پەروەر یا ئیلاهی تۆی واصبح فقیرا الی رحمتک لە هەموو کاتێ زیاتر فەقیرە بۆ ڕەحمەتی تۆ وانت غنی عن عذابه تۆش هیچ حاجەت بە عذابی ئەم عەبدەت نییە وقد جئناک راغبین الیک شفعاء له ئێمەش هاتوین ئومێدمان هەیە ڕەغبەتمان هەیە وەلای تۆ و ئەمانەوێ شەفاعەتی بۆ بکەین. اللهم ان کان محسنا فزد فی احسانه وان کان مسیئا فتجاوز عنه ئەگەر چاکەکارە چاکەی بۆ زیاد کە، مسیئە. لێ خۆش بە و تەجاوز کە لەسەری. ولقه برحمتک رضاک، بە ڕەحمەتی خۆت بیگەیەنە بە ڕضای خۆت. وقه فتنة القبر وعذابه، لە فیتنەی قەبر لە عەزابی قەبر ڕزگاری کە. وافسح له في قبره، قەبرەکەی بۆ گوشاد کە. وجاف الأرض عن جنبيه، زەوی گۆڕەکە لە ئەملا ئەولاکەی بۆ پان و پۆڕ کە. ولقه برحمتک الأمن من عذابک، بە ڕەحمەتی خۆت ئەمن و ئەمان و ئاسایشی بدەرێ لە عەزابی خۆت. حتى تبعثه آمنا إلى جنتك، حتا بە ئەمینی بەرزی ئەکەیتەوە بۆ لای بەهەشتی خۆت. برحمتك يا أرحم الراحمين، بە ڕەحمەتی خۆت ئەی أرحم الراحمين. لە دوای الله أكبر ی چوارەمیش لە مەزهەبی خۆمانە سوننەتە بڵێن اللهم لا تحرمنا أجره ولا تفتنا بعده واغفر لنا وله. سوننەت وەهایە کە خوایە گیان لە ئەجری ئەم مردووە بێ بەشمان مەکە، تووشی فیتنەمان مەکە دوای ئەم مردووە، لە ئێمەش و لەویش خۆش بە. ئینجا سەلام ئەداتەوە. ئێمە لەحدمان هەیە ئەفەرمێ ويدفن في لحد مستقبل القبلة ويسل من قبل رأسه، لە لای سەریەوە ئاوا ئەچێتە خوارەوە، برفق بە نەرمی. ويقول الذي يلحده، ئەو کەسێک کە ئەیخاتە ناو گۆڕەکەوە، بسم الله الرحمن الرحیم، بسم الله وعلى ملة رسول الله صلى الله عليه وسلم. ئینجا ثم يضجع في القبر، ڕائکشێنرێ لەناو قەبرەکەیە، بەڵام لای سەری یەکەم جار ئاوە ئەبرێ. بعد أن يعمق قامة وبسطة، بە ئەندازی کەسێک کە بوەستێ چەندێکە مرۆڤێک ئەوەندە قەبرەکەی بۆ ئەوە ئەکرێ، بە ئەندازی مرۆڤێک چەندێکە هەر ئەوەندەشی بۆ پانایەتێکی بۆ ئەهێڵرێتەوە. ويسطح القبر ولا يبنى عليه، قەبرەکە ئەوە ئەکرێ و تەرتیب ئەکرێ بەرزەکرێتەوە. يسطح باشە، ولا يبنى عليه نابێ بینا لەسەری بکرێ. ولا يجصص گەچی بۆ بەکاربێ، قەی ناکا گەر بگریەن بەسەریە. من غير نوح، بەڵام هاوار نەکەن. ولا شق سینگی خۆیان دانەدڕن. ويعزى أهله إلى ثلاثة أيام من دفنه، تا سێ ڕۆژ تەعزیەباری بۆ ئەگێڕن. ولا يدفن اثنان في قبر إلا لحاجة، دوو دانە لەناو گۆڕێکا دانانرێن ئیلا لەبەر حاجەت و پێویستی نەبێ. ئێمە دوو جۆر لە قەبرەکانمان هەیە، جۆرێک ئەبەم شێوازە ئەچێتە خوارەوە، مردووەکە لە ئاستی قەبرەکان نییە، بنی ئینەکە لای ڕاستەوە لای قیبلەوە ئەوە چاڵ ئەکرێ، مردووەکە ئەخرێتە ناوی، بەردەکان ئەخرێنە پشتی. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەوە نێژراوە. جۆری دووەمیشیان ئەمەی خۆمانە ئێستا ئاوا ئەچێتە خوارەوە و مەسافەیەک ئەهێڵرێتەوە و بەردەکان ئەخرێتە سەری. وازیحە یەکیان بەردەکان ئەخرێتە لە تەنیشتی چەپی، یەکیشیان بەردەکان ئەخرێتە پشتی. وازیحە ئەوەی کە ئەخرێتە پشتی ئەو شوێنەی کە بەرزە بێتەوە خودی گۆڕەکە نییە، تۆزێ ئەو لاتری گۆڕەکە ئەکرێت. ئەمەی تریشیان بریتیە لەوەی کە با بڵێن ڕێک لە ئاستی خۆیان کە بەرزە بێتەوە. ئیتر بە تایبەتی ئەو قەبرسانانەی کە ئینسان ئەهلی نین، هی خۆی نین، لە مەزەبی خۆمانە، ئەبێ ملاحەزەی ئەوە بکەین تۆ مافی ئەوەت نییە زەوی زیاتر داگیرکەی، بۆیە هەر شتێک لەو زیادانە گوناهبارە بێ ئینسان تێ. بێ زۆر ملاحەزەی ئەوە بکەین قەبرەکە چەندێکە ئەوەندە. ئیتر حتا دیاریکردنی قەبرەکە بە شێوازشە بیناسیتەوە هەموو دروستە، تەفسیل باس کراوە. هەتا ئەتێ لە هاوەڵان فەرموویان یا رسول الله نایدۆزینەوە بنووسین لەسەری، مەجالی دان کە بینووسن. والحاڵ ئەوە تەفسیلاتێکی زۆری هەیە لە کتوبی حەدیثا باس کراوە، لە کتێبی مەزهەبی خۆشمانە دروستە. ئەوە جۆرێکیشە لە حەضارەت، چۆن زیندوو حەضارەتی هەیە مردووەکانیشمان حەضارەتی. ئەم بەشەشمان تەواو کرد الحمدلله کە بەشی دووهەمە لە کتێبی مەتنی ئەبی شوجاع ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. لە دوای کتابی تەهارەمان تەواو، کتابی سەڵاتیشمان تەواو کرد. داواکەین لە زاتی پاکی پەروەردگار خوایە تۆ خۆت ئەزانی لەبەردەم کەلیماتی پیاوێکی زۆر گەورەیە کە لە فیقهی شەریعەتا نووسیوێتی، ئێمە ئەمڕۆ ژیانمان بەسەر برد و گەورەی خۆت ئەم کەلیماتانە بکە ڕۆشنایی بۆ ژیانمان، بیکە ڕۆشنایی ناو گۆڕەکانمان، دەرگاکانی خێر بەسەرمانا بکەرەوە یا رب العالمین. خوایە تۆ خۆت ئاگات لێیە لەم زەمەنی فیتنە ئێمە هاتین خەریکی عیلم بووین، تۆ گەورەی خۆت عیلممان زیاد کە، عەمەلمان زیاد کە، ئیخلاسمان زیاد کە، پەیوەندیمان لەگەڵ خۆتا تۆکمە کە، توند و تۆڵ کە، لە فیتنەکانی ئەم زەمانە بمان پارێزە یا رب العالمین. خوایە لە فیتنەی ئەم زەمانە بمان پارێزە یا رب العالمین. خوایە موسڵمانان لە زەحمەتێکی زۆر گەورەن لە جیهانا، دەرگاکانی خێر بەسەریانا بکەرەوە، بمانخەرەوە سەر قاچی خۆمان، بەهێزمان کەرەوە، کافران و بێدینان لە بەرامبەرمانا بشکێنە یا رب العالمین. داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت ئەم کتێبی فیقهیانە یا ربی بکەرە دەستور و حوکم لە وڵاتمانا، لە نیشتمانمانا. آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منی شێوەش بوورێ، خوا لێمان قبوڵ کە. کەسێ پرسیارە شتێکی هەبێ لە خزمەتیان. سلام. یانی.